عەلەیکم. عەلەیکم السلام سەرچاوانم. ئەرێ میوانان ڕادەگرن؟ میوان خۆشەویستی خوا. دەفەرموو. السلام علیکم. علیکم السلام بەخێربێیت. یاخوا بەخێربێیت. سەرچاو ئەڵا ئەڵا سەیدنا بەخێر بێیت سەرچاو بەخێر سەلامەتی بێم زەڕەتی. یاڕەبی زۆری هیلاکم. فەرموو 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 با ئەو دارانە نابێ. بۆ سۆبەی. فەرموو فەرموو نابێ سەیتو. فەرموو نابێ. یاڕەبی بەخێرێ یاڕەبی بەخێرێ سەرعەت و کچاوانم. یاڕەبی بەخێرێ با سەلامەت. یاڕەبی بەخێرێ ئەمن ئەگەر میوان دێ دڵم دەگەشێتەوە. خوا ئیمانت داتێ. جەمێکم بەبێ میوانی نان پێ ناخورێ. یاڕەبی ڕەحمەت لەو داک و بابت. جاوە نیشانەی پیاوەتیەیە. جەرحاتێ من کەمی سەندیریشم بۆ دانەدای خەجاڵەتم. نا نا. یاخوا بەخێرێ ئەخۆ شەر وە پاش پشتێ وە پاش پشتێ یاڕەبی بەخێرێ سەرچاوی من. سەلامەتت کا یاخوا. دەلێی لە ڕێیەکی دووریشەوە هاتووی. هەر بێ گەلەکی ماندووم برسیشم. برسی. ئەرێ وەڵڵا. ئەرێ وەڵڵا هەی برسیمە. ئەرێ ئەگەر پرسیارەکت لێ بکەم. لە خزمەت. چ کارەی؟ ئەمن وەڵڵاهی دەگەڕێم. دەگەڕێی. ئەرێ وەڵڵا. عەیب نەبێ. گەڕان چاکە ئینسان نوێ دەبێتەوە. وەنە بۆ هەر وەرزشیش. ئەرێ وەڵا ڕەحمەتت لێ بێ. جا بۆ چەند دەگەڕێی مەسەلەن؟ وەڵای ئەمن ئەوەی دەکەم عەیب نەبێ وانەکان دەڵێم. چی دروێشی؟ نەوەڵا. غەلیفەی؟ ناوەڵا. ئەدی قاوەگرەوەی؟ نەوەڵا. ئەدی؟ وەڵا ئەمن هونەرمەندم. یاڕەبی بەخێر بێی سەرحەد توکساوی من هەرچ وڵاتێکی هونەری نەبێ وەدوا دەکەوی ئەمن هونەرم زۆر خۆش دەوێ ئەی دەبەرت من دەبەرت من دەبەرت مرم. پیاوی بابیشت پیاو بوو ئەتوو تێی گەیشتووی ڕەحمەت لەو داک و بابەی هی بووی. ئەمە دەبێ قەدری وە لەسەر حەد توکچاوان دانێی. چاوت ماچ دەکەم. ئەمن داب و نەریتی ئێمە پێشان دەدەن ناڵن کەلتورمان ون بێ ناڵن هونەرمان بفەوتێ. یاڕەبی خوا سەلامەتت کا یاڕەبی هەر تەمەن درێژ بی. سەلامەت بی ئینشاڵڵا. شەنە پیاوی لەوە کەس و زۆر کەمن گوێ لێیە وەڵاهی وە بیلاهی نیا هەر تەغارەک پێ خۆشحاڵ بووم ئەگەر گوێم لەو قسەیە بوو. هونەرمەندم زۆر خۆش دەوێ. جا دەنگەم وەڵاهی دەنگەکەم پێوەیە حەین دەلی زەنگ بووە. کوتت برسیمە؟ ئەرێ وەڵا. خۆی بە برسیاتی هیچ ناگوترێ. خوا سەلامەتت. با بچم نانت بۆ بێنم. وەڵاهی پێم خۆش دەبێ. وە خێزانم لێرە نییە. چووە منداڵەکەی بۆ کوتی. دەی دەی. ئێستا دەقەی دی. چاوانت ماچ دەکەم. سەرحەد و کچاوی من. یاخوا بەخێر دانیشە دەبەرم دانیشە. کوڕە زۆرم عەزیەت. نەوەڵڵا نەوەڵڵا ئەی بۆت بکرێ بە خەسار ناچی جا دەبەرم من بیخۆ. ئیوە تەماشا مەکە ئی خۆ ماڵیە. تخوا. ئا مانگاکە هەر ماڵ لە خوای بەزیاد بێ. نافەرموو. نەوەڵڵا من نانم خواردوە فەرموو. ئەو گوندە چەند ماڵی لێن؟ لە خوای بەزیاد بێ باشین باش. زۆرن؟ ئا لە خوای بەزیاد بێ وەڵا. هەموو خزم و کەسی یەکدین. تخوا کەی. ئەرێ وەڵا. مەڕوماڵات هەیە تو؟ بەڵێ بەڵێ. مانگاشتن؟ ئا مانگاشن هەیە وەڵا. لە گوندی وەگە مانگا و شت نەبێ خۆ ژیانت نییە. وەڵا وە تۆ وا. نییە؟ یا ڕەبی خوا بەرەکەتیان باوێتی. سەلامەت کە ئیشەڵا. ئەی خۆ داوکێ دەمینی. بێ ساعت ماڵ خۆتە بێ ساعت نای خۆ. وە سەلامەت. نا بێ ساعت خۆ وەڵا. مەعیدە چۆنە؟ وەڵای چاکە. لێ چاک دەبێ شەڕ. گوێ لێیە. وەڵای مڕعاتی کە. وەڵا ئاگام لێیە. ئا. ئەرێ وەڵا. مڕعاتی کە وەڵا. نا وەڵا من خۆ دەپارێزم. جا پورە فاتێ خۆی نەدەپاراست. بۆ؟ مەعیدینی هێشا بەخوا ئارە قارای نەبوو. ئەرێ وەڵا. چاوم واز خۆشە؟ ئەه ماڵ خەرارە بێ. ئەرێ پرسیارێکم هەیە ئەمە تخوا لە دڵم نەبێ دەگرێ. نعم لە خزمەت. ئەتوو واریداتی ساڵێت چییە؟ وەڵا ئەمن دەگەڕێ. دەگەڕێ بەڵێ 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 بەڵێ. ئەمن پیاوێکی زەحمەتکێشیشم. سەلامەت بی ئیشاڵڵا. سەلامەت پێم خۆشە. خزمەت بەو گەل و نەتەوەی خۆم دەکەم بەو هونەرێ. بەو هونەرێ ئەوە هونەرێکی گەورەیە. گوێت لێیە بەخوای نییە ئاو ڕاوەستی ئەمە ڕاناوەستی. دەبێ وابێ دەبێ وابێ. تا ڕۆژەک تەمەنم مابێ خزمەتی ئەو گەلەی خۆم دەکەم. جا ئەوە با یەک شتت پێ بلێم. بەڵێ. ئەمە دەبێ هەموو قەدری وە بگرین چونکە تێ خوا بەوێ ڕۆژێ نەکا تا لە دەستو نەدەین قەدرو نازانین وایە نەنا ئا جا ئەمە ئێشا جا بۆت ئێستا ئیحترام نەگرین سپەینێ پەیکەرت لە بۆ دروست کەین فایدەی چی؟ فایدەی چی هەتا زیندووی ئیحترامت بگرم تخوا ئەگا مرە باشی نیە گە مرەبای دەخۆی. نەوەڵا بە قوربان دەم تێرم خوارد ئەمن ئەمن هەر ئەوەمە ئەمن دووی دیکەشم لەگەڵ. وەڵا. بەس ئەمە لێک دادەبڕین. لێک دادەبڕین. ئەمە ئا ئەمە گە هاتین. تەوزیع دەبن. ئا. گوتم من اسم ئەو گوندەی ئەوشەم ئەو گوندانە. بەڵێ بەڵێ یانی. فێرم کردوون. بەڵێ. دەرسم لادان گوتمە خزمەت کەن. یانی ئەتوو هونەرمەندی کەشت پەروەردە کردووە. بەڵێ. ئای ئافەرین. پێت مامۆستای ئوستاز. یاخوا بەخێرێ سەر چاوانن سەر حەمری من زۆر زۆر خۆشحاڵ بووم خۆ. یاڕەبی بە زیاد بی. سافی کە سافی کە سافت کەی. ئەوە نیشانەیە. بەڵێ بەڵێ یاڕەبی بەخێرێ سەر هەتوک چاوی دەرمن. چاوت ماچ دەکەم وەڵاهی پیاوەکی بەدەست و دڵە. بەخێرێ دانیشە دا با دانیشە دەبەرت ملم. کوڕە گەر نمازاکە گەلەکەم عەزیەت دای. کوڕە نان لە بۆ چاکە. چاوت ماچ دەکەم. ئەوە بیخۆ چاترە. خوای من. نەک خەڵکی دووڕوو خەڵکی بێ سفەت ئەو خەڵکانەی کە لەسەرەوە مەڵحەمن دەبنەوە وەک دوپشکەی پێوە دەدەن هونەرمەندی بە شەخسیەتی وەک جەنابت ڕەبی نۆشی گیانت بێ. یاڕەبی خوا ئیمانی بداتێ. یاخوا بەخیری. یاڕەبی ئەو گوندە هەر ئاوەدان بێ. سەلامەت بی ئیشاڵڵا. وەڵاهی شاگەشکە بووم خۆشحاڵ بووم بەڕاستی. دەبەرتم دەزانی ئەو کوردستانە بەوەوە جوانە. چاوت ماچ دەکەم. ئەگەر تێی هەڵدەکەن مار و هەژدیهای وەسەمان. ئەرێ پێم بڵێ ئەتوو گۆرانی تراژیدی دەڵێ یان عاتفی یان زەوقی چ دەڵێ؟ ئێمە کۆکتێلە. کۆکتێلە ئەرێ دادە بەرپرم تخوا با دەنگە خۆشەکەت بڵێ جەوەکەی خۆش کە. وەڵای زانی چیە ئاخر ئەمن ئیوە هۆ نایلێم. ئەی چۆن دەلێی؟ ئێستا مەسەلەن ئەمن پێم غەدرە ئەمن بێمە ئێرە هەر بە تەنێ گۆرانی لێ بۆ تو بلێم. گوێ لێ ئەمن دەبێ ئەتوو بگەڕێی بە ئاوایی ئەو حەزیەتەی بکێشی. ئەوە نیشانەی گەورەیی جەنابتە دەتەوێ هونەرەکەت بۆ هەمووان بێ. ئەجا ئەمە نیە؟ ناتەوێ بۆ هێندەک ڕەنگ و دەنگیەک بێ دەتەوێ بۆ هەموو دەنگ و ڕەنگەکان بێ. ئەجا ئەمن ئا ئەمن پێم خۆشە ئەتوو مەسەلەن خەڵکی گوندی دانە بە دانە ئاگادار کەیەوە بلێ هونەرمەندەکی گەلەک گەلەک دەنگ خۆش هاتووە گۆرانیانن لە بۆ دەلێ گوێ لێیە با ئیستیفادەی لێ کەی و دەستن دەرنەچی دەوڕە یەک سەعاتت مرد. ئەتوو ئیسمی شەریفت؟ ئەمن وەڵا ئەنیم وەتمانە. وەتمان وەتمانی هونەرمەندی زەحمەت کێش. ئای ڕەحمەت لە داک و ئەتۆ کاک وەتمان بۆ مەسەلەی ئیلهام و شتانە بۆ خۆت بۆت دێ وەنیە؟ ئەمن بەڵێ ئەمن ئەرێ وەڵا هەر لە خۆم مەسەلەن جاری وام ئەگەر گوتم گوێ لێ ڕاناوەستم. زۆر باشە گوێ لێ. پرسیارەکم لە مێشکیدا گەڵاڵە بووە. وەڵا دە خزمەتدا. ئیلهامەکان زەحمەت دێن. وەڵاهی درەنگی شەوێ. درەنگی شەوێ. ئەمن درەنگی شەوێشتم لە بۆ دێ. ئەوجا مەسەلەن حادەتەکم هەیە دەچوومە نێو گوندەکە ئێرە دەزانیم مەسەلەن ها گوندەکە بڕەک دڵگیرە و خۆشە چاتر بۆ دێ. چاتر بۆ دێ. تەبیعەتی ڕەحمەتی تەیە. وە سەلامەتت کە. یاڕەبی بەخێرێ. جا ئەتوو پێت خۆشە خەڵکەکەی دانە دانە کۆکەوە لە شوێنەکی. ماڵ بە ماڵ. ئەمنیش بڕوکەک ئیسراعەتێ دەکەم و دێمە خزمەتت. ئەتوو ئیسراعەتی کە دەڵێم هونەرمەندێک هاتووە بە دەست هەموو کەس ناکەوی. چاوت ماچ دەکەم. ئێستا ئەمن دەچم هەمووان ئاگادار دەکەمەوە. ئەمن لە خزمەتتم. باشە جا ئەتوو ئیسراعەت کە. زۆر چاک. فەتوەکەت بۆ بێنم؟ نا وەڵا. فەتوەکانی بۆ بێنم. بەسەری من. چاوت ماچ دەکەم. ویسراعەتی خۆت تێکمەدە. لاقە ڕاکێشە ئێستا دێمەوە باشە؟ ها؟ چاوی من. بایز گیان بایز کوڕە دەوەرە و بەس زیاد نەبی دەوەرە ئەوە چ دەکەی بایز وەڵی خەریکی ئەو کارانەمە زۆر باشە بایز وەرە با باشتەکەت پێ بلێم بەڵێ کارەسوو دوای نیوڕۆیە؟ وەڵا دوای نیوڕۆ نا هەر ئێستا. لێم وەرە پێش لێم وەرە پێش هونەرمەندێک هاتووە وەی وەی لەو هونەرمەندەی گۆرانی بلێ مار و هەشت دیای وەسەما دێنێ داوای هاتووە ڕووی لە گوندەکەی مەکردووە ئەمیش دەمێ خۆشیەکە بۆ هەمووان بێ ئەوە چم یەک بێکیان پێ دەڵێم ئێستا وەرە کنە ئەو دارەی ئەکن ماڵان باشە. کوڕە ڕەسوو بابی من ئەگەر دەنگی خۆش نیە وەڵایی بانێم لە کار و کاسپیم مەکە کاکە. وس بە وس لەو چەیەن دەمە دێ موعجیزەیە دەنگی باشە زۆریش خۆ تاخیر مەکە وەرە باشە وەچم بۆ ئەندی دەڵم وەرە خێرا دەی لە باش خێرا باشە باش. ئۆ باوۆمەر بەخێرێ چۆنی حاڵت ماشەڵا لێت تێکدام بۆ نازام نە فاتم فاتمێ بوو نە ئایشی لێ بوو گۆرانی دەگوت هەدی. دە زۆر چاکە جا ئەوە شتێکی خۆش ئا ئەو بشوی چی؟ وەڵا دەچمە شاری. بەخوای نابێ بچێ شاری. وەڵا کاکە. بەس ناتێ خوای نابێ بچی جا با وەرە کاکە لە ماڵێ پێیان گۆتوومە عەشای بکڕم لە شاری. ماشەڵا ماشەڵا ئەتوش پڕەکی ترسەنۆکی واز لەوەی بێنە کوڕە ئەمە ڕێوین بە پیلەوە هاتووە هونەرمەندێک هاتووە دەنگی دەنگی دەلێی دەلێی زەنگوڵە. کورە دەڕاوە بەخواشتی بەخواشتی وانە کاکە عایدی من کاکە عایدی من. کاکە چ عایدی تو من لە ماڵێ ئەگەر گۆتیان بکە دەبێ بیکەم. دەی باشە لەسەر منی عیسێ بکە کاکی من شتی وا مەکە من دوا دێم بە براژنێ دەڵێم دەڵێم ئەوە ئیشمان هەبوو بۆیە ئیزنم نەدا با ئەکتۆری هونەرمەندێکی زۆر شازە ئەی جەماڵ پاکە جەماڵ پاکە جا چاکی دەلێ کوتی پێم خۆشە خزمان هەموو کۆکەیەوە بۆی دەمێ هونەرەکەم بۆ هەمووان بێ نەچی بەولاوە ئێستا وەرە کن ماڵان باشە وە دەچم ئەو یەک دوو شێرە لە کوێیە؟ ئەلێ لە کندارەکەی کن ماڵان لەوێ دەیڵێ لە کندارەکەیە؟ ئا لە کندار هەموو لێ کۆ دەبینەوە باشە بڕۆ وێ بەس بەو شەرتەی دەی پاش عەسرێم لەگەڵ بێ بە عەتوک چاوان بە عەتوک چاوان بڕۆ بڕۆ سەر چاوی دە من سەر حەمرەکەم. فاتم فاتم فاتمۆڵێ. ئاخر دەرسیم منداڵی ئەو زەمانەیە. مامۆستا دەرسیم سلام علیکم. قوربان ڕسکۆ گیانە حاڵت چۆنە باشی سپاست دەکەم باشی سپاس کورە وەڵڵاهی ئەوە لە دوێنێوە بۆ کوڕم گوتووە بابە هەندێک پەینی بەرە لەنا ئەو باخچە و شتەی کە خەریکە گوڵ و شتەکان وشک بن ئێ خۆ کوڕی ئێستا کاکە منداڵی ئێستا کوا ئیشێ دەکەن بەخوای با من لاسارم ئەوە ناعیلاجم ئێستا بچم بۆخۆم خۆ بگۆڕم و بێم یەک دوو عارەبانە نا نا خۆ نەگۆڕی وەڵاهی ئەوەی کە من دەمویست ڕێک ئاوای ئی پوخت و ئاخر ڕێک وەڵاهی باشە دە تۆ ڕاوەستە واز لەوەی بێنە من دوا لەگەڵ کوڕەکانیش قسان دەکەم دەی. مامۆستا دەرسیم ئەوە هونەرمەندێک هاتووە لە ماڵەمەیە. بۆ ئێرە؟ بەڵێ دەنگێکی خۆش پێم گوت گۆرانیەکم بۆ بلێ گوتی دەمەوێ هونەرەکەی من بۆ هەمووان بێ. ئێ باشە تێگەیشتی جا ئەوە هەموو لەکن ئەو دارەی ماڵان هەموو لەوێ کۆبوونەوە ئێستا دێ لەوێ تێ هەڵدەکا پێ دەچێ دەنگێکی زۆر عەزیمی هەبێ. دەنگی خۆشە؟ باسی فەلسەفەی هونەری لێ دەدا. ئەگەر دەزانی وا نیە وەڵاهی لە ئیشم مەکە بامیش بۆ خۆم وردە وردە خەریکی ئەو باغەی بم. ئەوە ئەوە پێ ناچێ لە خۆ هاتبێ ئەوە چەند ساڵە نا نا. کاری هونەری دەکا. قسەی تو سەنەدە. ئەتە تەواو. ئەتوو کە دەڵێی خۆشە ئەمەش دەڵێ دەنگی خۆ من خۆشە. ئەم زۆر موعجیبی بووم. ئێ زۆر دا چاک. وەرە وێ ئەوە دەچم بزانم بە خزمانیش ئەتوو دەڵێم. بڕۆ ئێستا من تۆ باشە دەشکێنم. چاوەکەم. باش. ئەخر دە پیاوی چا با تاخیر مەبە. باشە باش تاخیر بڕۆ مەبە بڕۆ واز زۆر لەوە بێنە. چاک. باشە باش کاکە. باشە ئێ خودا کاکە. حافیز چاوەکەم. زۆر چاک. خواحافیزت بێ. سەرچاو. سلام علیکم. سەرحەت و کچاوی یاخۆ بخێر. بە ئیمانت بی ئیسراحەتت کرد؟ ئیسراحەتم کرد بەڵێ. یاڕەبی ئەو ماڵە هەر ئاوەدان. سەلامەت بی ئیشەڵا. یاڕەبی سەت ماڵی لێ بکەویتەوە. سەلامەت بی ئیشەڵا. سەلامەت بی چت کردوە؟ دەبەر جا چم نەکردوە ماڵ بە ماڵ گەڕاوم. وەڵاهی پێم بەخوای ئەوی ئیشیشی هەبێ نەمهێشتوە بڕوا هەمووم لە بۆ کۆ کردوە ئەمما شتێ تخوا دڵت گەردێ نەگری. نا نا ئەی. ئەتوو بە پارەت لە بۆ دێ یان بێ پارە؟ نا نا وەڵاهی خۆ دەزانی چیە بەعزە شتەک هەیە مەسەلەن گوێ لێ مەسەلەن هێندەک شت هەیە ها بڵێی. وەڵیفەت وەڵیفەت تێگەیشتم وەنیە بەسە چاو. خۆ گەر ئەوەش نەبێ هەر قەیدی نیە ئەمما وەڵاهی خۆ خۆشتری نا نا پیاو خۆشتری لە بۆ جا دێ. ئەوە دەگەڕێتەوە سەر دەنگ و هەڵبەست و شیعرەکانت باشە. هەتا گوێت لێ نەبێ ئیدی قەناعەت ناکەی. پێم خۆشە پێم خۆشە. سەر کۆت کردوونەوە؟ هەموو منتەزیری. هەموو ئێستا ئەوە چاوەڕێی من. جەنابت چۆن لتف دەفەرمووی؟ شەکرت بۆ دەکەم ئێستا نیە بزانە دەیخوڵقێنم یان نا. ئاخر ئەمەحتم زۆر کردووی. ڕەحمەت لە دای و بابانت. باشە ئومێد دەکەم شتێکی باشمان پێشان دەی خەڵکەکەی سەرسام کەی. خەسار نەچوو. زۆر باشە. خەسار نەچوو. فەرموو. زۆر باشە. فەرموو پێشکەوە. بڕۆین. بەرێ وەڵا فەرموو. دەڕۆین فەرموو. سلام علیکم. خزمینە. وێستا بۆ ڕاستان لەبەر حورمەتی گوندەکەی جوانیە فەرموون فەرموون. زایچە خزمینە ئەگەر ڕیز بن پیا خۆشتریشی لە بۆ دێ. ئایا دانیشن فەرموون دانیشن یا ڕەبی بەخێر بێن. کاکە پاڵوێک دەن ڕەحمەتێ خوا لێ بێ پاڵوێک دەن. جا خزمینە ئەوە ئەو هونەرمەندەیە کە بۆم باس کردن کوتم دەنگی دەلێی دەلێی زەنگوڵا پێم دەناسێنم وەتمان بێچارە. ئێستا بە دەنگە زوڵاڵەکەی هەموو لایەکی شاد دەکا. وەڵای هەر عەزم لە سیمایەکەی کرد ماشاءاللە. گەلەک مەمنونم. کوردەواریەکی زۆر جوانە. خوا سەلامەتو کە. خوا بەخێر. خزمینە گەلەک گەلەک مەمنون بەڕاستی پێ خۆشحاڵ بووم ئەوڕۆ من کاک ڕەسوڵ زۆر ئەزیەت دا گوێ لێ ئەما پێم خۆش بوو شتەکم پێیە پێم خۆش بوو ئەوەش لەو شتەی ئاگادار بن خزمەتی وەی پێ بکەم ئەمن دەگەڕێم گوند بە گوند گوێ لێیە خزمەتی شەعب و میللەتی خۆم دەکەم ئەمن ئێستا دە خزمەت و دام بە دوو سێ گۆرانی خۆش. یاخوا بەخێر بێی سەرچاو. یاخوا بەخێر بێی سەرچاو. بە ناوی خۆم و برادەران و سەرجەم خەڵکی گوندەکەش بەخێراتنت دەکەین. سوپاسی ماندووبوونت دەکەین کە ئەرکت کێشاوە. زۆر مەمنون. و سوپاسی ئەو دەنگە زوڵاڵەش دەکەین وەک کاک ڕەسوو باسی کردووە. ڕاستی ئێمەش هاتووین شتەک لێ بیستین و شتەک فێر بین. وەڵا لە خزمەتو دام ئەزیەت و کێشە یاخوا بەخێرن جارێکی دی خزمینی هەموو لایەک. تۆ سەر بەخێرێی. جا بەقوربان دەبم ئەمن چم دادەنیشم گوێ لەو دەنگە زوڵاڵەی تۆ ڕادەگرم ئا بزانین چۆنە. وەرێرە. باش تۆزێ بەو لای تۆ. ئە دەی دەبەرت برم دەی بینێ. وەڵاهی دەزانی چیە؟ چیە؟ ویسە بۆ نایلێی؟ کوڕە کاکی من وەڵای ئیوان پێ ناگوترێ. چیە تەنگاوی؟ کوڕە نەوەڵا. ئەدی هەناسە سوار بووە؟ کوڕە نەوەڵا هەناسەم سوار نەبووە کاکە. ئێ دەبی لێ دەی دەی چیە؟ ئاخر وەڵای ئیوان پێ ناگوترێ. ئەدی چۆن پێ دەگوترێ؟ کوڕە وە دەبێ شتەک بێنن گوێ لێ بچمە سەروێ بۆی کۆنتڕۆڵی وەزعەکەی بکەم بەسەر وەزعەکەیدا مسێتەر بم ئەوجا بۆم دێ. ئێ دەست یانی ئەز لە شوێنی بەرزە؟ ئەرێ وەڵا. ئێ دە باشە دەڵێی چی بایزت بۆ بنێرم بچێ سەر پشتی؟ کوڕە کاکی من ئەوەی مەنێرێ وەڵا بە کەڵک نا بچمە سەر پشتی هەر توک چاوانی پێ سپی دەکەم. نەوەڵا بایزیمە قایمە بۆ شتانە. بەسەری من؟ ئەرێ وەڵا. بە قورعان بە کەڵک نەهاتوو دە وا لێکە ئەوەم نیە بەرمیل بەرمیل. ئا یانی ئەز لە شوێنی بەرزە تەبیعەتی هەڵۆتە زۆر باشە دەلێی چی بایزت بۆ بنێرمە ماڵێ مام عەوڵای بەرمیلەکەی بێنی. بە قوربان ئەرێ وەڵا. دا بایز بایزە بە قوربان بڕۆ ماڵێ مام عەوڵای ئەو بەرمیلەی بێنە غار دە غار کاکە. وەی بە چاوە. غار دە خەڵکەم چاوەڕێیە کاکە گیان. باشە بڵێ بۆ هونەرمەندەمانە غار دا. بە حەتوک چاوان. بیێنە کاکە بیێنە. بینا ئەلێ گانی. کوڕە خۆ بەلاقی دان. وەرە. وەدی. زۆری قورس بوو. ئیشێکی ناکا بە کەڵک بێ. ئیشێکی نا. ئیشێکی نا. هەروا. جا چانە و پاتەکەشم ئەستوورن. بێنە بەستی. ڕەسوو دەبەرت مرم نەلاقی باشە. نەلاقی. ڕاوەستی. یا الله. دەبەرت مرم ئەوە مێدەوە ئێ هەڕوو دانیشە. خزمینە ئەو گۆرانی ئێستا پێشکەشو دەکەم ئاواز و هۆنراوەکەی لە بۆ خۆمم دابەشکردنی تەپڵیەکەش هەر لە بۆ خۆمم هیوادارم بە دڵو بێ. ئەرێ وەی مریەمێ مریەمێ مەڕۆ مەڕۆ دەدگەمێ هەی مریەمێ مریەمێ ئەوجا مەڕۆ مەڕۆ دەدگەمێ وەی لە ڕێکانیەی توش دەبووم ئەی هاوڕێکی وێنا دەدام هەی مریەمێ مریەمێ ئەوجا مەڕۆ مەڕۆ دەدگەمێ وەی لە ڕێکەنار لە ڕێکانیەی توش دەبووم هیچ ئاوڕێکی وێنەدام هەتمە لە لای ئەولا. ئەی مریەمێ مریەمێ و بەڕوا بەڕوا دەدگەمێ ئەتوو دەچیە نێو تەماتان تەماتانن بۆ لێ دەنێ ئەرێ بەفرەک باریوە گیانە کەم دنیای داپۆشی بەفرەک باریوە عەزیزم دنیای داپۆشی دەچمە ماڵەی لەسەرە خۆ بەسەرە خۆشی دەچمە لای ماڵەیدا وەڵڵاهی بەسەر خۆشی بەفرەک باریوە عەزیزم دنیای داپۆشی دەچمە ماڵەیانە عەزیزم لا لەسەر خۆ هاتم لە لای ئەو لایە هەر چۆنی داڵێم وایە ئەی لە لەنجەی لەیلایە بۆ حسێنی کەربەلایە خزمینە مەمکەن لۆمە ئەو دڵم شێت و شەیدایە ئەی لە خۆم لێ قەڵماوێ ئای ئای لەو ژینە لەو ژینە تاڵا وەک ژەهری مارە سبعی نان و ئێوارە ئێواران بۆ دڵێ من لەو بەند ئەکاکی من پیاچا مە لە عەقڵی چۆڕەک ئاوێ بین وڵای دەنگم نووسە ئەو هەموو گۆرانی خۆشم گوتن شتەک و هینا بە ئاوەک شتەک. کورە چاوی من ئاوی چی و حاڵی چی ئەو خەڵکە هەموو ڕۆیی ئەوە تا کەسی لێ نەما بە تەنێ من ماوم بە قوربان. وەڵایی ئافەرین پیاوی کوڕی پیاوانی هونەر دۆستی هەر دیارە گوێت لێیە پێم وابێ گۆرانیەکەی من تەئسیری تێکردوی بۆیە تو ماویەوە. بەڵێ بەسەری خۆت تەئسیری لە من کردوە وەنیە؟ ئەرێ وەڵا. کورە تەئسیری چی و حاڵی چی نەوەڵا من لەسەر بەرمیلەکەی ڕاوەستاوم وەرە خوارێ درەنگە ئەو بەرمیلەی دەبەمەوە ماڵە مام عەوڵای.